نان ئێستا ئەمڕۆ لە ئەمڕۆ شەشی بووە بە 1000. هۆکارەکەشی ئەوەیە ئارد زۆر گران بووە، ئەو هۆکارەکەیەتی. ئێستا ئەم وەجبە ئاردەی ئەم جارە بۆمانە هاتووە کە بە شەرتێ ئی پێشووتر خێری نەئاکرد، لە زەرەرا بوو. ئێستا ئەم جارە بەهۆی ئەم شەڕ و ئاژاوەی ئەم جارە هەیە، ئەم وەجبەیە دوێنێ بۆمان هاتووە، بەخوا زۆریش باش نییە ئاردەکە، 240 هەزاری چۆتە سەر. ئەی خۆ من لە چی بیخەمە سەر چی؟ وانە تۆ کە حەقی شەرعی خۆمە کە ئیشەکەی ئەبێ قازانج کەی، مەعقولە 10 سەعات بە پێوە بیت و دوای زەرەریش کەی؟ کەسێ ئیش کا بۆ زەرەر؟ ئەوەیە هۆکارەکەی ئەوەیە. ئەگەر لەم ئاستەیە ئارد بۆسێ، ئێستا ئەمە من خۆم و بەخێر ئەمەمان نەکردووە، ئەمە زەرەر ناکەین کە شەشیمان کردووە بە ئارد. ئێستا خوا بکەن لەمە گرانتر نەبێت، چونکە ئەگەر لەمە گرانتر بێ گۆڕانکاری تریشی بەسەرایە. خۆم پێمان خۆش نییە وایە، بەڵام ئیتر دەسەڵات نییە. هەموو کەسێک حەقی شەرعی خۆیەتی کە ئیش دەکات قازانج کات. کە تۆ هیچ یارمەتیەکی من نایت، من چی بکەم؟ دەسەڵاتی من چییە؟ کێش حەزەکا ڕوونکردنەوەی با بێت بەکردەوە لەبەر چاوی ئەیگەین، بزانە خێرەکەم یا زەرەرەکەم. بە 41 بۆم هاتووە، بەخوا خاویشە، بەخۆت نییە. ئەوی نانەوە بێزانێ خاویانی چی. جاری پێشتر بە 38 بۆم هاتووە، 80 فەردە چەندێ چۆتە سەریانی.